لەوانەکەی پێشوو گەیشتینە ئەوەی کە پرسیار لەبارەی سوکرات پرسیار لەبارەی ئەوەوە دەکات کە وتاربێژی ئەوەی بەرهەمی دێنێ چییە؟ یانی وتاربێژی بۆ چییە؟ بۆ چ شتێکە؟ بۆ بەرهەمهێنانی چ شتێکە؟ گۆرگیاسیش وەڵام دەداتەوە بۆ بەرهەمهێنانی وتەکان. سوکراتیش دەڵێ هەموو وتەیەک، ئەویش دەڵێ نا، یانی هەموو وتەیەک نا. تەبعەن ئەم بابەتە دواتر درێژەی پێ دەدرێت لێرە ڕادەوەستێت. سوکرات دەچێتە سەر باسێکی تر، ئەو باسەش هەر عەینی شت بە کورتی لێرە باس دەکرێت و دواتر لە درێژەی گفتوگۆکە دێتەوە ناو گفتوگۆ. ئەمەیان تەبعەن زۆر زۆر گرنگە ئەم باسەی کە لێرە دەکرێت. من لێرە هەندێ ڕوونکردنەوەی لەسەر دەدەم و بۆ ئەوەی دواتر کە لە گفتوگۆکە بە درێژی باس کرا لەوێ درێژەی بدەین. ئەویش چییە؟ ئەویش ئەوەیە ئەو بابەتەی لێرە باس دەکرێت کە لە کۆتایی وانەکەی تر تێ گەیشتین ئەویش مەوزوعی زانین و مەوزوعی وتنی ئەو زانینەیە باسکردنی ئەو زانینەیە کە ینی یا بە مانایەکی تر قسەکردە لەسەر ئەساسی ئەو زانینەی کە هەتە بەرهەمهێنانی وتەکانە لەسەر ئەساسی زانینێک کە تۆ هەتە بە شتانێک. جا لێرە مەوزوعی زانین و وتن دێتە ئاراوە، دواتر مەوزوعی زانین و باوەڕ دێتە ئاراوە کە ئەوە لە دواترا وانەکانی دواترا باسی دەکەین. ئێستا با پەرەگرافەکە ئەو هینا دیالۆگەکە بخوێنینەوە. سوکرات دەڵێ بێگومان دەبێت توانای ئەوەشیان پێ ببەخشێ. ئەو دەڵێ ئێمە دەتوانین، من دەتوانم وتاربێژیش پێ بگەیەنم. ئەڵێ تۆ هەر دیارە فێری وتاربێژیان ناکەی، دەبێت زانینێکیش هەیە لەبارەی ئەوەی کە قسەی لەبارەوە دەکەن ئەوەشیان بدەیتێ. تەبعەن لێرە دەڵێ من ئەوەشیان پێ دەدەم، بەڵام لە دواتر کە لە گفتوگۆکە درێژە دەکێشێت و شتەکان ورد دەبنەوە، لەوێ دەڵێ نا ئێمە زانین بەو کەسانە نابەخشین، ئەو زانینی ئەو شتەی کە هەیە. لێرە دەڵێ سوکرات دەڵێ بەڵام لەگەڵ ئەوەشدا وتاربێژی وا لە مرۆڤ دەکا کە لە قسەکردندا لێهاتوو بێ، دەڵێ وایە. سوکرات دەڵێ بێگومان دەبێ توانای ئەوەشیان پێ ببەخشێ کە بە بیر بیر بکەنەوە و تێبگەن لەوەی کە بە لێهاتوویی قسەی لەبارەوە دەکەن. گۆرگیاس دەڵێ بێگومان ئەوەش وایە. سوکرات دەڵێ ئەی نابێت هونەری پزیشکی کە تۆزێک لەمەوبەر باسمان کرد مرۆڤ وا لێ بکا بتوانێت لەبارەی نەخۆشیەکانەوە بیر بکاتەوە و لێیان تێبگا دوای ئەوە بە باشیش لەبارەیانەوە بدوێ؟ گۆرگیاس دەڵێت دەبێت وابێت. سوکرات دەڵێ دەی کەوابێت دەبێ هونەری پزیشکیش بۆ بەرهەمێنانی وتەکان بێت. ئەو دەڵێ وایە. سوکرات دەڵێ وتەکانیش لە بارەی نەخۆشییەکانەوەن. گۆرگیاس دەڵێ ئەوەش وایە. دوای ئەوە سوکرات نموونەیەکی تر دێنێتەوە. دەڵێ وەرزشیش بە هەمان شێوە بەرهەمێنانی وتەکانە لە بارەی جەستەی تەندروست و چالاکەوە لەگەڵ جەستەی ناتەندروست و پەککەوتەوە. جا بەر لەوەی ئەمەی کە ئێستە سوکرات دەیەوێ بیڵێ ئەویش مەوزوعی جیاکردنەوەی وتەکانە، وتاربێژی کام لە وتەکان بەرهەم دێنێ، دەیەوێت گۆرگیاس ئەمەی بۆ جیا بکاتەوە. بەر لەوە مەوزوعی زانین وەکو وتم دێتە پێشەوە. لێرە هەندێک ڕوونکردنەوە هەیە لەبارەی ئەمەوە دەیدەم ئینجا ئیتر لەگەڵ باسەکان دەڕۆین. کەسێک بۆ ئەوەی لەبارەی شتێکەوە بدوێت دەبێت زانینی لەبارەی ئەو شتەوە هەبێت. تەبعەن دوان لەسەر شتێک لەگەڵ کارکردن بە شتێک دوو شتی جیاوازن. بۆ نموونە کەسێکی مۆزیکژەن دەبێ لە ئاوازەکان بزانێ و لێیان تێبگا. وەکو زانستێک دەیخوێنێ، دوای ئەوە کە دەیخوێنێت دەبێتە خۆی ڕادێنێت، ئەوەی کە زانیویەتی خۆی لەگەڵیا ڕادێنێ و دەتوانێت چی بکا؟ دەتوانێت مۆزیک بژەنێ. بەڵام لێرە ئەگەر ملاحەزەتان کردبێ شتەکان هەندێ تێکەڵی تیایە. باشە ئەوەی کە لەبارەی مۆزیکەوە دەدوێ کێیە؟ یانی مۆزیکژەن لەبارەی مۆزیکەوە دەدوێ یا کێیە لەبارەی مۆزیکەوە بۆ کێ دەدوێ؟ ئەوانەی کە دەیانەوێ خۆیان فێری مۆزیک بکەن دەبێ بچنە لای مامۆسایەک، ئەو مامۆسایە شارەزایی لە نۆتە و لە ئەو نیزامە مۆسیقیە هەیە و ئەو قانون و یاسایانە هەیە کە مۆسیقاکەی پێ لێ دەدرێ و ئەو دێت لەبارەی ئەمەوە فێریان دەکا، ئەم زانینەیان پێ دەدا، دوای ئەوەی کە ئەوان ئەمەیان زانی، دوای ئەوەی کە زانیان، دەست دەکەن بە چی؟ بە خۆڕاهێنان لەسەر ئەوەی کە زانیویانە. و لێرە ئەوان بەهۆی ئەو زانینەوە دەتوانن چی بکەن؟ دەتوانن مۆسیقا بژەنن، مۆزیک بژەنن و ئاوازێک لێدەن، بەرهەمی بێنن نەک دایبهێنن. جا لێرە دوو شت هەیە دەبێت لە یەکی جیاکەینەوە. ئەوەی ئاوازێک دادەهێنێ لەگەڵ ئەوەی کە دەیژەنێ دوو شتی جیاوازە. ئەمە جیاوازی نێوان دانان و داهێنان و بەرەمێنانە. بەس لەوێ تەبان هەر مەوزوعی بەرەمێنان باس دەکرێت. فەرزەن کەسێکی ئاوازدانەر لەگەڵ ئاوازژەن، ئاوازژەنەکە بەرەمێنە، ئاوازەکە بەرهەم دێنێ. بۆچی ئەو ئاوازەکە داناهێنێ؟ ئەو دەنگەکان بەرهەم دێنێ لە ڕێگەی ئەو نیزامەوە کە دەنگ نیزامە مۆسیقیەوە کە چی دەکا؟ دەنگەکان ڕێک دەخا. ئەمە وەکو چی وایە؟ فەرزەن کەسێک زمان زمانی کوردی دەزانێ و نیزامەکە لە لای چەسپیوە و دەزانێ قسەی پێ بکا. تەبعەن ئەمە بە ڕاهاتن زمانەکەی وەرگرتووە، ئەم کەسە هیچ لە بارەی یاساکانی ئەو زمانەوە نازانێ. لەبەرئەوە پێی بڵێ قسەم لە بارەی ئەم زمانەی کە قسەی پێ دەکەی بۆم بکە، ئەو ناتوانێ قسە لە بارەی زمانەکەوە بکات. ئەی کێ قسە لە بارەی زمانەوە بۆ کێ دەکا؟ کەسێکی ڕێزمانزان، ئەوەی کە لە ڕێزمانا شارەزایە، مامۆستای زمانە، بەو مەعنا نا کە زمان فێری خەڵکی دەکا، بەو مەعنای کە ئەو زمانە دەناسێ، دەزانێ چییە، دێت کەسێک فێر دەکا لە بارەی یاساکانی ئەو زمانەوە. ئا لێرا چی بە وتە بەکار دێنێ؟ هەر عەینی شت بەرەمێنانی وتەیە، بەڵام ئەمەیان ئەم بەرەمێنانی وتانە بۆ چییە؟ بۆ زانینە نەک بۆ بەکارهێنان. بەڵام کاتێ یەکێک دێت کەسێک فێری زمان دەکا یا فێری مۆسیقای دەکا دەستی ڕادەهێنێ لەگەڵ ئامێرەکە پێی دەڵێ وا بکە و وا مەکە ئەم وا بکە و وا مەکەیە ئەویش وتەیە بەڵام ئەمانە وتە نین کە زانینێک بدەن ئەمانە کۆمەڵێ ڕێنوێنین کە کەسەکە دەبێ وەریانگرێت و جێبەجێیان کا یانی ئەم وتانە بۆچین بۆ جێبەجێکردن لەبەرئەوە ئەو وتانەی کە بەرهەم دێن لە شتێکی عەمەلیا بۆ ڕاهاتن لەسەر شتێک جیاوازن لەوەی کە بۆ زانینی شتێک بەرهەم دێن، ئەم دوو جۆرە لە وتن جیاوازە. تەبعەن ئە لێرە شتەکان بە تێکەڵی باس کراون ئەوەی لە دیالێکتیکەکە ئەوانە جیا نەکراونەتەوە و پێویستە ئەمانە جیا بکرێنەوە بۆ ئەوەی دوا یانی بەرچاوڕوونێکی زۆرتر هەبێت لە بابەتەکە. یانی بۆ زان وتەی ئەو وتانەی کە بەرهەم دێن بۆ زانینی شتێک جیاوازن لەو وتانەی کە بەرهەم دێن بۆ لێزانین لە شتێک. یانی لێزانین لە زانین جیاوازە. ئەوەی کە مۆزیک دەژەنێ بە ئامێرێک ئەوە لە ئامێرەکە دەزانێ. یانی چییە؟ یانی لێزانە. بەڵام ئەوەی کە ئامێرەکە دروست دەکا دروستی دەکا ئامێرەکە دروست دەکا ئەمە زانایی بە ئامێرەکە هەیە جا ئەمە ئەوانیان کە بۆ ڕاهاتنن وتنەکان ڕێنوێنین دەبێ ئەو کەسە وەکو هی دکتۆرەکە دکتۆرێک کە لەبارەی نەخۆشیەکەوە شتێک دەزانێ دەچێ فەحس دەکا و کۆمەڵێ تاقیکردنەوە دەکا و هەتا دەگاتە ئەوەی کە ئەم نەخۆشیە بە کۆمەڵێ هۆ پەیدا دەبێ، دوای ئەوەی کە ئەمەی زانی. دێ چی دەکات؟ دەرمانێک دروست دەکات کە ئەو تەوازنە بگەڕێنێتەوە بۆ جەستەکە، بەڵام کاتێ نەخۆشێک دێ بۆ لای، لە ڕاستیا ئەو زانینەی پێ نادا کە لەبارەی نەخۆشیەکەوە دەیزانێت. ئەو چی پێ دەدا؟ ئەو پێی دەڵێ ئەو دەرمانە چۆن بەکاربێنێ کە پێی دەدا، یانی کۆمەڵێ ڕێنمایی دەداتێ و پێی دەڵێ چۆن خواردن بخوا، کەمیەتی خواردنەکە چۆن چەند بێ و ئەو خواردنانەی دەخوا کامانە بن بۆ ئەوەی ئەو تەوازنە بۆ هاوسەنگیە بۆ جەستەی بگەڕێتەوە و جەستەی بکەوێتە دۆخێکی تەندروستەوە. ئەم ڕێنوێنیانە کە سوکرات لێرە دەیەنێتەوە دەڵێ پزیشکەکان ئەوانیش وتە بەرەم دێنن، ئایا وتاربێژی ئەو وتانەن کە پزیشکێک بەرەمی دێنێ و ڕێنوێنی نەخۆشەکەی پێ دەکا بۆ ئەوەی چاک بێتەوە؟ ئەڵێ نەخێر ئەوانە نین. تەبعەن ئەم وتانە وتەی ڕێنوێنیکەرن، ڕێنیشاندەرن بۆ لێزانین لە شتێک نەک بۆ زانینی شتێک. لەبەرئەوە ئەو دوو شتە لە یەکتر جیا بکەنەوە. یانی دەکرێت نەخۆشێک بەهۆی ئەوەی کە نەخۆش کەوتووە بە نەخۆشییەکی دیاریکراو و کۆمەڵێ عیلاجی بۆ نووسراوە یا پێی وتراوە فڵانە خۆراک خواردن بخۆ، کەسێکیش دوای ئەوەی کە خۆی دەیخوات و چاک دەبێتەوە دەتوانێت چی بکا؟ دەتوانێت کەسێکی کە ئەو نەخۆشیەی هەبوو ئەو ڕێنوێنیانەی بداتێ چی بکا ئەویش چاک بێتەوە و بەپێی ڕێنوێنیەکان شتەکان بکا و چاک بێتەوە. بەڵام ئەمە یانی ئەوە کە ئەم کابرایە لە نەخۆشیەکە شارەزایە؟ زانینی بە نەخۆشیەکە هەیە؟ بێگومان ئەم کابرایە زانینی بە نەخۆشیەکە نییە. ئەو لێ زانینی هەیە لە بەکارهێنانی دەرمانەکان لێزانینی پەیا کردووە وەک لێزانین لێی دەزانێت کە چی دەرمانێک بۆ ئەو نەخۆشیە باشە لەوە دەزانێت چۆن خواردنەکان تێکەڵ کا و چەند فەرەزەن خوێ بکاتە ناو خواردنەکەیەوە یا چەند فلان بکاتە ناو خواردنەکەیەوە ئەمەش کێ پێی وتووە ئەم ڕێنوێنیانە دکتۆرەکە تەبان ئەمە بە ئاسانی دەگوازرێتەوە ئەوانەی کە ڕێنوێنی بەڵام ئەم کەسە وەکو پزیشکەکە نییە پزیشکەکە لە ڕێگەی ئەوەوە کە ئەمەی پێداوە ئەو ڕێنوێنیانە ئەو کەسە بەوە نەبووە بە پزیشک یانی بەمە زانینی پەیا نەکردووە. ملاحەزەی ئەمە بکەن، ئەمە بۆ باس دەکەم. ئەو دەڵێ من مامۆستای وتاربێژیشم، خەڵکی فێری وتاربێژی دەکەم، سوکراتیش دەڵێ دەی هەر کەسێک ئێستا بۆ نموونە پزیشکێک کاتێک کە قسە لەبارەی نەخۆشییەکەوە دەکات، لەبارەی ئەو نەخۆشیەوە دەزانێت جا قسەی لەبارەوە دەکات. ئایا وتاربێژیش لەبارەی ئەو شتەی کە قسەی لەبارەوە دەکات دەیزانێ؟ تەبعەن وتاربێژ لەبارەی هەموو شتێکەوە قسە دەکات. یانی دەبێت چی؟ دەبێت لە هەموو شتێک بزانێ و دەبێت نەگەر لێی بزانێ، دەبێت زانینیشی بەرامبەر هەموو شتێک هەبێت. جا لێرە لێزانین لە زانین جیاکەنەوە. دەکرێت کەسێک لێزان بێت لە شتێک، بەڵام ئێستا ئێمە کوردی دەزانین لە کوردی دەزانین لە ڕاستیا نەک زانینمان بەرامبەر زمانی کوردی هەیە. ئەوانەی کە زانینیان بەرامبەر زمانی کوردی هەیە ئەوانن کە دەزانن ئەم زمانە بە چ یاسایەک ئیش دەکا و سیستەمی ئەو زمانە کە ئەم وتنانەی پێ بەرهەم دێ ئەم وتە ڕستانەی پێ بەرهەم دێت چییە؟ لەبەرئەوە ئەمە دوو ئیشی جیاوازە. مانی لێزانین لە زانین جیاوازە. خەڵکانێک هەیە بە سەلیقە فێری شتێک دەبن ئەوە لێی دەزانن. ئێستا ئێمە کاتێ فێری زمان بووینە لە منداڵیەوە ئەوە بە لێزانین فێری بووین نەک بەزانین. ئەمە نە تەمرینی دەوێت، ئەمە ڕاهێنانی دەوێت. بۆ ڕاهێنانیش ئەوەی هەیە بۆی کەسێک لە شتێک بزانێت دەبێت چی بکەیت؟ دەبێت ڕێنوێنی بکەیت، ڕێنمایی بدەیتێ. تۆ ڕێنماییەکانی دەدەیتێ ئەویش خۆی دێت تەمرین بە پێی ئەو ڕێنماییانە دەکات. ئە لێرە کاتێک دکتۆرەکە ڕێنوێنی نەخۆشەکە دەکات، نەخۆشەکە دەرمانەکان بەکاردێنێ و دواتر چاک دەبێتەوە، یەکێکی تر ئەو نەخۆشیەی هەیە، و نیشانەکانی لێ دەردەکەوێ، ئەمیش دێت دەڵێ من فڵانە دەرمانم خواردووە و ئاوا چاک بوومەتەوە، ئایا ئەم کەسە دکتۆرە؟ ئێ خۆ کەسەکە چاک دەبێتەوە ئەوی تر بەس ئەمە پزیشکە وەکو پزیشکەکە چاکی کردوەتەوە؟ نەخێر پزیشکەکە شتێک هەیە لەسەر ئەساسی زانینێک زانینێکی هەیە کە ئەم نیەتی بەڵام لە عەینی کاتیشا چی ڕووداوە ئەم توانیویەتی ئەمان ڕێنوێنی نەقڵ کا بۆ کەسەکە دکتۆرەکە دەزانێ بۆ دەبێ ئەمانە بخوا بەڵام ئەوەی کە دەڵێ ئەمانە بخۆ لێی بپرسی ئەوەی کە ڕێنمانیەکان تەنها دەزانین. پێی بڵێ بۆ ئەمانە بخۆم ئەو جوابی نییە چونکە هیچ زانینێکی لەبارەی ئەو مەوزوعەوە نییە. تاوان لێرە گۆرگیاس دەڵێ سوکرات دەڵێ پزیشکەکان کە لەبارەی نەخۆشییەکەوە قسە دەکەن وتە بەرەم دێنن ئیتر وتەکانیان تەمان ڕێنوێنی کردن بێ یا وەکو ئەوە بێ کەسێک ینی لەگەڵ کەسێکە هەوڵ بدەن زانینی بدەنێ لەبارەی پزیشکیەوە ینی ئەو کەسێک کە دەبێ بە پزیشک ئەمانە فێری دەکەن و ئەوەی فێری دەکەن زانینێکە ڕێنوێنی نییە ڕێنوێنیکردنەکان نین زانینە بەر لەوەی ڕێنوێنی بێ دەبێ ئەوە بزانێ ئینجا دەتوانێ ڕێنوێنی بکا تەبعەن ئەم دکتۆرە ئەگەر نەخۆشیەکی تر ئەم پزیشکە لەبەرئەوەی زانینی هەیە دەزانێت چۆن لێکۆڵینەوە لە نەخۆشیەکان بکا ئەگەر نەخۆشیەک بێتە ئاراوە ئەم نەیخوێندبێ ئەو نەخۆشیەی لای پزیشکێک نەخوێندبێ کە نەخۆشیەکی ئاوا هەیە و ئەمە سەبەبەکانیەتی ئەو دەتوانێ چی بکا؟ دەتوانێ بە شوێن نەخۆشەکە بڕوا، تەحقیق بکا و دەتوانێ دەرمانەکەی بدۆزێتەوە لەسەر ئەساسی چی؟ ئەو زانینەی کە هەیەتی. بەڵام ئەوەی ڕێنوێنی دەکا ناتوانێ ئەمە بکا. یانی ئەمە دوو ئیشی جیاوازن. تاوان گۆرگیاس هەر وتاربێژ نییە وەکو ئیدیعا دەکات دەڵێ چیشم من دەتوانم خەڵک فێری وتاربێژی بکەم سوکراتیش دەڵێ باشە تۆ وتاربێژی بۆ بەرەمێنانی کۆمەڵێ وتەیە ئەو وتانە دەبێت لە زانینەوە کرابن یانی دەبێ ئەم کەسە شتێک هەیە بیزانێ جا دەتوانێ بە لێهاتوویی لەبارەی ئەو شتەوە بدوێ ئایا ئێوەی گوتاربێژ کە کەسێک فێری بەرهەمێنانی ئەم وتانە دەکەن ئەمە زانینیشی لەگەڵایە؟ ئەو دەڵێ بەڵێ. تاوان وەکو وتمان دواتر کە گفتوگۆکە دەڕوا ئەو دەڵێ نەخێر یانی جوابەکەی ئەم جوابە نییە لێرە هەیە. ئا لێرە ئاوا بزانم هەر ئەوەندە ڕۆشنکردنەوە بەسەکە و زانین دەکەوێتە کوێ لێزانین دەکەوێتە کوێ تەبان دواتر ئەگەر بیر بکەینەوە ینی مۆزوعەکە ئاوا دەڕوا کە وتاربێژی ئایا لێ زانینە یا زانین کامیانە ئەوە دواتر باسی دەکەین بەسەم ڕوونکردنەوەی ئێستا بۆ دواتر وانەکانی دواتر گرنگە کە ئێوە شتێک لە ئێستاوە ڕۆشن بێ لە لاتان تا دواتر زیاتر ڕۆشنی بکەین ئێستا با بێینە سەر ئەوەی بزانین گفتوگۆکە بەرەو کوێ دەڕوا. ئەڵێ دەی ئەگەر وا بێ تۆ ئێوە زانینیش وەکو وتار بێژێک ئەوانەی فێری وتاربێژی دەکەن و وتە کۆمەڵێ وتە بەرەم بێنن و ئەو وتانەش لە زانینەوە دەیانڵێن نەک لە بەبێ زانین ئەڵێ دکتۆرەکانیش ئاوان دکتۆرەکانیش کۆمەڵێ وتە بەرهەم دێنن ئەو وتانە لەسەر کۆمەڵێ نەخۆشین و ئەوان شارەزاییان لەو نەخۆشیە هەیە بۆیە دەشتوانن بە لێهاتوویی قسەی لەبارەوە بکەن یانی دوو شت هەیە لێرە ئێمە دەبێت لە یەکی جیا بکەینەوە هەیە لە شتێکا لێهاتووە لە قسەکردنا بەڵام ئەم کەسە لێزانە لە قسەکردنا لە زانینەوە لێهاتوویەکەی بەدەست نەهێناوە لەبەرئەوە کاتێک پرسیاری لێ دەکەی لەبارەی زانینی شتەکانەوە ئەوە بێگومان تێدەکەوێت ناتوانێت جواب باتەوە بەڵام وەکو تر کە قسە دەکات تۆ هەست دەکەی ئەم کەسە زانینی لەبارەی هەموو شتێکەوە هەیە لە کاتێک کە ئەمە لێی دەزانێت چۆن قسە بکا و چۆن بەرامبەرەکان قەناعەت پێ بێنێ کە ئەم زانینی هەیە بەو شتە لە کاتێکا خۆی زانینی پێی نییە. وە ئەمە زۆر ئەگەر ملاحەزەتان کردبێ وەکو قسە کردن بە تایبەتی لە بارەی ڕۆشنبیرەکانی ئێمەوە لە ناو گەنجەکانە ئەوە زۆر باو بوو ئیتر یەکێک لەو ڕۆشنبیرانە لە بارەی شتێکەوە دەینووسی لە تەسەوری گەنجەکانە چونکە ئەو وا دەینووسی بەو شێوەیە شتەکەی نیشان دەدا کە لە شارەزایی لە زۆر بوارا هەیە و گەنجەکانیش کە ئەمەیان دەخوێندەوە هەستیان دەکرد ئەم کەسەی کە ئەم نووسینەی نووسیوە لە ئیقتسادا شارەزایە، لە سیاسەتا شارەزایە، لە هەموو زانستەکانا شارەزایە، لە فیزیا شارەزایە، لە کیمیا شارەزایە. بۆچی؟ چونکە کاتێک کە قسە دەکا شێوازی قسەکردنەکەی ئەوە نیشان دەدا کە ئەو شارەزایە. جا ئەمە جیاکەنەوە لەوەی کەسێک کە لە قسەکردن لە بارەی بابەتێکەوە دەتوانێت بە ڕۆشنی و بە باشی قسە بکا لەوەوە کە ئەو شتە لە لای ڕۆشنە کە قسەی لەبارەوە دەکا و دەیزانێ لەگەڵ ئەوەی کە ئەو کەسە دەتوانێ وا لە خوێنەرەکانی بکا، وا لە گوێگرەکانی بکا کە شارەزایی لە زۆر شت هەیە. وە تەبعەن ئەگەر گوێشتان لە هەندێ لە وتارەکان گرتبێ کەسەکان وا دەردەکەون ناوی کتێب دێن و ناوی کۆمەڵێ شت دێنن بۆ ئەوەی بڵێن ئەمانە ئێمە هەمووی لە پشت قسەکانمانەوەن و ئێمە هەر لە خۆمانەوە قسە ناکەین و ئێمە زانینێکی ئاوا و ئاوامان هەیە و ئەو لەناو ئەو ململانێ کە لە نێوان نووسەران و ڕۆشنبیرانا هەیە ئا ئەمە زۆر زۆر بە وردی دەردەکەوێ ئەگەر بگەڕێنەوە بۆ نووسینەکانیان یا بگەڕێتەوە بۆ ئەو هینەی ئەو وتاربێژیەی ئەو وتاردانەی کە بە ناوی گفتوگۆوە دەکرێت لە قاڵبی گفتوگۆوە هەر یەکە ئیدعای ئەوە دەکا کە زانایی زۆرە و بەڵگە دێنێتەوە لەسەر ئەوەی کە ئەو لەو شتا شارەزایە و ئەی ئێمەش کاتێ ئەمە دەبینین کاتێ ئەم کەسە توانی قەناعەتمان پێ بکا وا تەسەور دەکەین فعلەن بۆیە ئاوا بە باشی قسە دەکا ئەوە دیارە زانایی هەیە بەو شتە بەس لە کوێوە ئێمە ئەو قەناعەتە دێنین چونکە خۆشمان نەزانین بەو زانستە ئەگەر بێت و خۆمان زانینمان هەبێ بە زانستێک لەو زانستانە کە ئەو وا دەردەکەوێ لێی دەزانێ ئەو کاتە بۆمان دەردەکەوێ کە ئەم کەسە لەم زانستە نازانێ. یانی کێشەکە مەوزوعی قەناعەت لە شوێنەکە لە ڕاستیا جەهل بەڕێوەی دەبا یانی کەسانێک قسە دەکەن بۆ کەسانێک کە لەو بارەوە نازانن بەڵام کاتێک کە ئەو کەسانە زانیان ئەو کاتە تێدەگەن ئەم قسانەی کە دەکرێت لە ڕاستیا نیشاندانی ئەوەیە کە ئەم کەسە بە کۆمەڵێ لەقەب و ناو و شتانێکەوە پێت دەڵێ من دەزانم یانی تۆش وای دەبینی کە دەزانی وەک ئەوەی کە دەزانێ و شارەزایە لەو مەجالە گوێی لێ دەگری و قسەکانیشی وەردەگری وەکو زانایەک لەو مەجالە لە کاتێکا کێشەکە لای تۆ ئەوەیە کە فعلەن تۆ زانا نیت بەو مەجا بەو شتە بۆیە ئەو وای کردووە کە تۆ قەناعەت بێنی بەوەی کە ئەوەی ئەو دەیڵێ زانست و زانایی و لە زاناییەوە هاتووە و ئەو لێهاتووییەی کە ئەو نیشانی دەدا تۆ زانینی لە پشتەوە دەبینی یانی ئەو دەتوانێ وێنە وێنای ئەوەت بۆ بکا کە ئەم قسانەی کە ئاوا ئەو بەو شێوەیە دەیکا و بەو متمانەیە و متمانە بەخۆبوونەوە دەیکا حتمما دەبێ ئەم کەسە شتێک لە زانینەوە قسە دەکا و بۆیە متمانەی بەخۆی هەیە ئەگەر باتایە و نەیزانیایە ئاوا جورئەتی نەدەکرد کە بەو شێوەیە قسە بکا ئەمان هەمووی تەبعەن هێنێکی سایکۆلۆژیە، ئیشکردنە لەسەر سایکۆلۆژیای بەرامبەرەکان و دروستکردنی دۆخێکی سایکۆلۆژیە بۆ خۆت کە تۆ بەو شکڵە دەرکەوی، یانی نیشاندانی خۆتە، وێنەی خۆتە، دروستکردنی وێنەی خۆتە وەک کەسێک کە لە زانینەوە قسە دەکات. تەبعەن دروستکردنی ئەم وێنەیەش جۆرێکە لە تەمسیل، یانی هەر وەکۆ وایە کە چۆن ئێمە لەسەر مەسرەحێک پاشایەک دەبینین بەڵام خۆی پاشا نییە، بەڵام خۆی دەخاتە دۆخێکی سایکۆلۆژیەوە وەک پاشا قسە دەکا، وەک پاشا هەڵسوکەوت دەکا و دەوروبەرەکەشی ئاوا مامەڵەی لەگەڵ دەکەن کە پاشایە، ئەم کەسە ئیتر دەبێتە چی؟ دەبێتە پاشا، بەڵام لە عەینی کاتا ئەم کەسە پاشا نییە، یانی هیچ دەسەڵاتێکی نییە، دەسەڵاتێکی وەهمی لێرە وەرگرتووە و تەمسیلی ئەوە دەکا کە دەسەڵاتی هەیە. جا سۆفستایەکانیش تەمسیلی ئەو کەسانە دەکەن کە زانان، کە زاناییان هەیە بەڵام خۆیان ئەوان زاناییان نییە بەڵام قودرەتی ئەوەیان هەیە وێن ئەو وێنەیە بدەن بە خۆیان لە بەرامبەر بەرامبەرەکانی. ئەڵێ لێرەوە بزانین دوایەوە چی دەڵێ. ئەڵێ ئەگەر باشە هونەری پزیشکیش بە هەمان شێوە زانینە و دواتر یانی زانینیش دەبەخشێت، جگە لە زانینیش ئەو وتانەش بەرهەم دێنێ کە لەبارەی ئەو نەخۆشیانەوەن. ئەگەر وابێ وتاربێژیش ئاوابێ کەواتە ئەمیش دەبێ بڵێین ئەویش وتاربێژییە. یانی هونەری پزیشکیش ئەویش چییە؟ وتاربێژییە. وەرزشیش بە هەمان شێوە ئەویش هەر وتاربێژییە، چونکە ئەویش لە ڕێگەی وتنەوە وتن بەرهەم دێنێ لەبارەی بابەتێکی دیاریکراوەوە. ئەمە سوکرات هینەکەی سوکراتە دەڵێ گەر ئەمە وایە ئەی بۆچی هونەرەکانی تریش پێیان ناوترێ وتاربێژی یعنی ئەگەر هاتووە وتاربێژی ئیشی بەرەمێنانی وتەکان بێ بەزانینەوە ئەی پزیشکی شیشەکەی ئەوەیە ئاوازدانەریش هەر ئیشەکەی ئەوەیە. ئەوەی کە ئاوازانەر و لە مۆسیقا شارەزایە، ئەوەی لە وەرزشی شارەزایە هەر هەمان شت دەکا. ئەیتر بۆچی بەمەی جەنابت بڵێن وتاربێژی بۆچی بە هەموویان نەڵێن وتاربێژی؟ چونکە ئەوان هەموویان هەمان ئیش دەکەن. بزانین جوابی گۆرگیاس چییە؟ گۆرگاس دەڵێ ئەوە لەبەر ئەوەیە سەری ئەمە ئەم هۆکارە بکەن کە ئەو دروستی دەکا بۆ وتاربێژی ئەڵێ ئەوە لەبەر ئەوەیە هەموو هونەرەکانی تر وتەکانیان لەبارەی ئەوەوە کە بەدەست دەکرێ یا شتانێکی لەو جۆرەن وتەکانیان لەبارەی ئەوەوەیە کە بەدەست دەکرێت ینی شتە دەستکردەکان کە ئێمە بەدەست دروستیان دەکەین یان شتانێکی لەو جۆرە کار وەک ئەوان وان. بەڵام وتاربێژی هیچ کارێکی دەستی تێدا نییە و تەنها کاری بەرهەمێنانی وتەکانە و کاری خۆی تەنها لە ڕێگەی بەرهەمێنانی وتەکانەوە دەکات. ئەها لێرەش ئەگەر ملاحەزەتان کردبێ هەر مەوزوعی زیاد و کەم و نوقسان و هەر هەمان یانی شتە، هەمان تێڕوانینە بۆ شتەکان. هەر ئەمەشە وای کردووە کە من بڵێم وتاربێژی هونەری بەرهەمێنانی وتەکانە، ئەوەش دووپات دەکەمەوە کە ئەو پێناسەی کردوومە ڕاستە. تەبعەن ئەو بەڵگەیەی کە ئەم دێت ئەوەی پێ دەسەلمێنێ کە وتاربێژی تاکە هونەرێکە کە وتە بەرهەم دێنێ، ئەوە هەر چییە؟ هەر ئەو ئەو هینەیە، ئەو بیرکردنەوەیە کە ئەو بەڵگەکارییەیە کە لە ڕێگەی بەراوردکردن و لە ڕێگەی وەسفکردن و ئەوانەوە بەدەستی دێنین. یانی بە بەراوکردنی دوو شت بە بەرز و نزمکردنەوەی دوو شت بە زۆر و کەمکردنی شتێک ئەم وەسایلانەی کە پێشتر باسمان کرد وتاربێژی بەڵگەکاری پێ دەکەن. گۆرگیاس لێرە دەڵێ ڕاستە ئیشەکانی تر ئەوانەی هونەرەکانی تر کە باست کردن ئەویش وتە بەرهەم دێنێ بەڵام ئەو هونەرەکانی تر ئیشی دەستی تایە بۆ نمونە مۆزیک ژەنێک یانی قسە ناکا ئەو ئیشەکەیە دەیکا کە ئەویش ژەنینی مۆسیقاکەیەتی بەبێ ئەوەی قسە بکا ڕاستە بۆ ئەوەی تۆ ڕێنوێنی بکرێت چۆن بیژەنێ هەندێک قسە دەکرێت بەڵام ئەمە شتێکە لە ناو ئیشەکە ئەو وتانەی لەوێ بەرهەم دێن ئیشەکە نییە یانی ئەوەی کە ئەو وتانەی بەرهەم دێن ئەو هونەرە ئیشی بەرهەمێنانی تەنها ئەو وتانە نییە بەرهەمێنانی فەرزەن بۆ نمونە لە مۆزیکا چییە ئاوازە ئەگەر کاتێ سێری دەکەین ئەس دەکەن ئەم قسانەی گۆرگیاس جۆرێک لە هێنی تایە لۆژیکی تایە ینی لێرە لە ئیشی ترە فەرزەن بیناسازێک کە کەسێک فێری بیناسازی دەکا وتە بەکاردێنێ بۆ ئەوەی فێری بکە بەڵام کاتێک کە ئەم کەسە بەم هونەرە شتەکە بەرهەم دێنێ، ئەوەی بەرهەمی دێنێ بە بێدەنگی بەرهەمی دێنێ. پێویستی بە قسەکردن نییە لە کاتی دروستکردنی بیناکە، هەندێ جار هەندێک کەم نەبێ کەم جار نەبێ کە فەرزەن بە کرێکارەکان بڵێ ئەو شتەم بۆ بێنن یا ئەو شتە بێنن یا ئەگەر شتەکان بە ڕێکوپێکی دابنرێن و هێند بکرێن سیستەماتیک بکرێن ئەوەشی ناوێ هەر قسەکردنی ناوێ. ئەڵێ بۆیە من دەڵێم وتاربێژی کاری ئەوەیە وتەکان بەرهەم بێنێ، چونکە ئیشەکەی خۆی لە ڕێگەی تەنها وتەوە دەکا و ئیشەکەی لە وتەکانا تەواو دەبێ لە بەرهەمێنانی وتەکان. بەڵام ئیشەکانی تر تەنها بە بەرهەمێنانی وتە کارەکەی خۆیان تەواو ناکەن و شتانێکن دەبێ بە هەڵسوکەوت و کارکردن ئەو شتانە بکرێن. ئا یانی بە وتن ناکرێ بە وتن جێبەجێ نابێت لەبەر ئەوە من سوورم لەسەر ئەوە. وتاربێژی چییە ئیشی چییە؟ ئیشی بەرەمێنانی وتەکانە. تەبعەن لێرە ئەگەر سوکرات بهاتایە بیوتایە ئەی باشە ئی زمانی بێنایەتەوە بۆ نموونە بیوتایە کەسێک هەر کەسێک ئێمە فێری زمانێکی دەکەین ئەی ئیشی ئەو هونەرە چییە کە ئەویشە سیستەمێکە و لە زەینی کەسەکە دادەمەزرێ ئیشی ئەویش بەرهەمێنانی وتەکان نییە؟ خۆی لە ئەسڵا زمان ئیشی ئەوەیە کە وتەکان بەرهەم بێنێ لە ڕاستیا ئەمە ئیشی چییە؟ ئیشی زمانە ئێمە زمانێک فێر دەبین بۆچی؟ بۆ ئەوەی بەو زمانە وتە بەرهەم بێنین بەڵام ئەو دێ دەڵێت و ئیشی زمان فێربوونی زمان ئیشەکە لە چیا تەواو دەبێ؟ فعلەن لە وتەکانە تەواو دەبێ بەرهەمێنانی وتەکانە ئەو دێت ئەمەی کە لە ڕاستیا بۆ زمانە دەیەنێ دەیدا بە چی؟ دەیدا بە وتاربێژی. تەبعەن لێرەوە ئێمە دەتوانین ڕەبتێک بدۆزینەوە لە بەینی زمان و وتاربێژیە. چۆن وتاربێژی لە لایەکەوە دەیەوێ خۆی. بەوە نیشاندا کە زمانە، هونەرێکی زمانییە. ئەڵێ تەبەن ئەو دەڵێ لەبەرئەوە من دەڵێم ئەمە وایە و دڵنیا یانی دڵنیاشم لەوەی پێناسەکەی کە کردوومە بۆ ئەو بەرهەمەی کە وتاربێژی لە وتاربێژی دەکەوێتەوە دروستە و کاری وتاربێژی ئەوەی ئەو بەرهەمە بەرهەم بێنێ کە وتەکانە پێناسەیەکی دروستم کردووە لەبەرئەوە سوکرات تۆ ناتوانی لێرە من ڕاگری و ئیشی وتاربێژی بەرهەمهێنانی وتەکانە و بەڵگەشم بۆ ئەوە ئەوەیە کە هونەرەکانی تر تەنها بە وتە ئیشەکەیان ناڕوا بەڵام وتاربێژی تەنها بە بەرهەمهێنانی وتەکان ئیشی دەڕوا پێویستی بە کاری دەستی نییە هیچ کارێکی دەستی نییە کە بیکات. ئەمە وابزانم ڕۆشنە. ئێستا دەچینە سەر ناو بابەتێکی تر تەوان ئەم بابەتەشە لە دەوری هەمان شت دەسوڕێتەوە دیاریکردنی ئەو ئەساسانە گۆرگیاس چییە وتاربێژە کارەکەی چییە وتاربێژیە جگە لە کاری وتاربێژی شتێکی تر دەکا ئەویش فێرکردنی وتاربێژیە ئەی باشە وتاربێژی بەرهەمەکەی چییە تەبعەن بەرهەمی مامۆستای فێرکردنی وتاربێژی، وتاردان، جیاوازە لە وتاربێژ خۆی، یانی ئەمانە دوو شتی جیاوازن. ئەوەی کە خەڵک فێری وتاربێژی دەکا ئەوە وتاربێژ بەرهەم دێنێ. بەڵام وتاربێژ خۆی چی بەرهەم دێنێ؟ حەسەب ئەوەی گۆرگیاس دەڵێ وتەکان بەرهەم دێنێ. یانی گۆرگیاس دوو ئیشی هەیە، یەکێکیان بەرهەمهێنانی وتاربێژەکانە، ئەوی تریان بەرهەمهێنانی وتەکانە، وەکو وتاربێژ وتەکان بەرهەم دێنێ، بەڵام وەکو ئەوەی کە مامۆستای وتاربێژییە ئەوە چی بەرهەم دێنێ؟ وتاربێژ دروست دەکات و وا لە خەڵکی تر دەکا ئەوانیش توانای وتاربێژی تیایانا دامەزرێ و وتار بدەن و خەڵک قەناعەت پێ بێنن بە شتەکان. جا بابزانین ئەم جارە چی ڕوودەدا. گۆرگیاس وتی پێناسەکەی من پێناسەیەکی تەواوە و من وەکو بڵێ لەوە زیاتر هەز ناکەم وەکو بڵێ پێناسەکە کێشەی تایە و تۆش ناتوانانی کێشە بۆ ئەم پێناسەیە دروستکەیت. سوکراتیش پێی دەڵێ لەوە دڵنیام لەو پێناسەی کە بۆ وتاربێژی کردت تەواو نا، لەوە دڵنیا نیم لەو پێناسەی کە بۆ وتاربێژی کردت تەواو تێگەیشتبم. یانی دیارە من لە پێناسەکەی تۆ هیشتاکو تێ نەگەیشتووم، بەڵام ئەوەش دەگەیەنێ کە هیشتاکو پێناسەکەی تۆ نەیتوانیوە هیشتا ئەوە ڕوون کاتەوە کە پێویستە ڕوون بکرێتەوە. بۆ ئەوەی لە تێگەیشتنی خۆم بۆ پێناسەکەت تەواو دڵنیا ببمەوە، پرسیارێکی تر دەکەم. تۆش گەر بە ئەرکی نابینی وەڵام وەڵام بدەرەوە. پرسیارەکە ئەوەیە ئایا ئێمە چەند هونەرێکمان نییە؟ یانی ئایا ئێمە یەک هونەرمان هەیە یا چەند هونەرێک؟ تەبعەن ئەمە هەر بەرەو ئەوە دەڕواتەوە کە بێنێت بڵێ ئەگەر ئەوە ئەوەیە ئەی باشە هونەرەکانی تریش هەمان شتیان تایە کەواتە هونەرەکانی تریش دەبێ ئەوە بن لەبەرەوە تۆ دەبێ بە شتێک وتاربێژیم بۆ جیاکەیتەوە بەش تایبەتمەندییەک پێناسەی بکەی کە لە هونەرەکانی ترا نەبێ. کە ئەم شتێک هەیە دەتوانێ بیکا بەڵام هونەرەکانی تر ناتوانن بیکەن. لەبەرئەوە ئەو کاتە تۆ توانیوتە پێناسەیەکی وردی وتاربێژیم بۆ بکەی و بۆم دیاری کەی چییە کە توانیت ئەو بنەمایە بدۆزیتەوە کە وتاربێژی ئەو هونەرە دەکاتە هونەری وتاربێژی. و تایبەتە بەو هونەرە و هونەرەکانی تر لەسەر ئەو بنەمایە دانەمەزراون یانی بنەمای جیاکردنەوەی هونەری وتاربێژی لە هونەرەکانی تر چی هونەر وتاربێژی دەیکات ئەوانی تر پێیان ناکرێت لەبەرەوە ئەو دێت پرسیاری لێ دەکاتەوە جارێکی تر دەڵێ باشە ئێمە کۆمەڵی هونەرمان نییە ئەویش دەڵێ با دوایەوە سوکرات دەڵێ لە هەندێک لە هونەرەکاندا ئەوەی گرنگە کارکردن و وتن کارکردنە و وتن ڕۆڵێکی کەم و لاوەکی هەیە. لە هەندێکی تریانا هیچ بوارێک بۆ وتن نەماوەتەوە و ئەو کارەی کە بەو هونەرانە دەکرێت لە بێدەنگیدا دەکرێت. ئێمە زۆر کارمان هەیە فەرزەن دارتاشێ خەریکی دروستکردنی کورسی و شتە ئەمە پێویستی بە قسەکردن نییە کارەکەی خۆی دەکا و بەرهەمەکەی خۆی بەرهەم دێنێ بە بێوەی هیچ بڵێ. تەبعەن ئەمە لە کاری کارگەیەکیشا هەر وایە، کارگەیەک بە بێ ئەوەی هیچ دەنگێک هەبێ دەتوانێت چی بکا بەرهەمەکەی خۆی بەرهەم بێنی کە هەمان ئەو بەرهەمەیە پێشتر بە دەست بەرهەم هێنراوە بۆ نمونە یا بڵێین بۆ نمونە ژنێکی هەورامی خەریکی کڵاشنینە، ئەم کڵاشنینەی ئەو پێویستی بە چی نییە؟ پێویستی بە قسەکردن نییە، لە بێدەنگیا کارەکەی خۆی دەکا، یانی بە هیچ شێوەیەک پێویستی بە بەکارهێنانی زمان و وتن نییە و پێویستی بە بەرهەمهێنانی وتەکانیش نییە. ئەڵێ وەک هونەری تەبعەن ئەو هونەرانەی کە پێویستیان بە وتن نییە چییە؟ وەک هونەری وێنەکێشان و پەیکەرسازی و هونەرەکانی تری جگە لەمانیش وەکو هونەری ڕستن و چنین ئەوانی تریش چین ئەوانن کە بە دەست تۆ دەیانکەیت وەکو هەر بیناسازی ئەڵێ ئەوانەی کە پێویستیان بە وتن نییە وێنەکێشانە، نیگارکێشان، پەیکەرسازی، تەنانەت ژەنینی مۆسیقاش هەر پێویستی بە این نییە ینی کە تۆ ئەگەر مۆسیقا بژەنی زانینەکە دەبێ ینی ئینەکە دەبێت تواناکە دەبێت دەتوانی مۆسیقاکە بژەنی بەبێ ئەوەی باکسەوە دەنگی ناوێ هەر ینی تۆ دەبێ بێدەنگ بیکاتێ مۆسیقا دەژەنی ئەڵێ وابزانم مەبەستت یانی مەبەستی تۆ لە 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 هونەرەکان ئەو هونەرانەی کە مەبەستت لە وتاربێژی بزانین چییە مەبەستی لە وتاربێژی وابزانم مەبەستت ئەو هونەرانە بێت کە دەڵێت وتاربێژی هیچ پەیوەندیەکی پێیانەوە نییە ببورن لێرە دەڵێ کە ئەو دێت جیاکاری دەکا لە نێوان وتاربێژی، دەڵێ پێناسەکەی من ڕاستە چونکە وتاربێژی تەنها ئیشی بەرەمێنانی وتەکانە و هیچ کارێکی دەستی تیا نییە. سوکراتیش دێت دەڵێ دیارە تۆ مەبەستت لە هونەرەکان ئەوانەیانە کە تەنها چین تەنها بە کاری دەست دەکرێن پێویستیان بە وتە نییە بەڵام ئێمە هونەری ترمان هەیە بەبێ وتن ئەوانیش ناکرێن هەیە هەر تەنها وتنە ئێستا نمونە دێنێتەوە وایە مەبەستم ئەوانە گۆرگیاس دەڵێ. دوای ئەوە سوکرات نموونەکانی تر دێنێتەوە ئەو هونەرانەی کە وتن تیایانە هەیە و کردن تیایانە کەمە. بەڵام بە پێچەوانەی ئەم هونەرانەوە هونەری تر هەن کە تەنها لە ڕێگەی وتنەوە کاری خۆیان دەکەن و کارکردن یان هەر کارکردن یا هەر پێویست نییە یا ڕۆڵێکی تەواو کەمی هەیە یعنی لە کارەکەی ئەوانە کارکردن هەڵسوکەوت و ئەمانە ڕۆڵێکی وای نییە. نموونەی ئەم هونەرانە ماتماتیک و ئەندازە و هونەری بەخت گرتنەوەیە. تەبعەن دیارە ئەو کاتە ماتماتیک بە شکڵێکی شەفەوی وتراوە، بۆیە لێرە دەڵێ ماتماتیک پێویستی بە هین نییە. ئەگەر ئێمە ماتماتیک بە نووسین شتەکان حەل کەین ئەوە پێویستمان بە وتن نییە. بەڵام لێرە تاوان کە باس لە ماتماتیک دەکرێت دواتر دێتە سەری دوو جۆر لاینمان هەیە لە مۆزۆی لە ماتماتیک یەکێکیان ژمێریاریە یعنی حسابکردنی شتەکانە یەکێکیان ژمارەکاریە یعنی تۆ تەنها سەر و کاری لەگەڵ چی هەیە ژمارەکان هەیە بۆ خۆ ژمارەکان کۆ دەکەیتەوە لێکی دەردەکەی تاکو جوو دیاری دەکەی ینی ماتماتیکی بەحت نەک ژمێریاری ژمێریاری تۆ شتەکان دەژمێری یانی ماتماتیکەکە دەبەی ئیشی پێ دەکەی لەسەر چی بۆی شتەکانی پێ بژمێری بەڵام ئەمی تر هەر تەنها چیە هەر ژمارەکان خۆیان مامەڵەیان لەگەڵ دەکەی تاوان لێرە و دەڵێ ماتماتیک و ئەندازە و هونەری بەختگرتنەوە ئەمانە ئەڵێ ئەو هونەرانەن کە لە ڕێگەی وتنەوە ئیشی خۆیان دەکەن هەندێک لە هونەرەکانیش بۆ کار بۆ کارەکەیان وەک یەک پێویستیان بە وتن و کارکردن هەیە و یانی کارکردن و وتن هەردووکیان تیایا وەک یەکە بەکاردێنرێت، هەندێکی تریان کارەکەیان تەنها بە وتن تەواو دەبێ و زۆر جاریش تاکە وەسیلەی کارکردنیان وتنە. وابزانم تۆ وتاربێژی لە ڕیزی ئەمانە دادەنێیت. یانی دەڵێ هەندێ هونەری تر هەیە ئیشەکەیان بە وتن دەڕوا بەڕێوە و ئەوانیش بەرەمێنانی وتن. بەڵام تەبعەن لێرە و نمونەی هێناویەتیەوە بەڕاستی نمونەکەی ورد نییە یعنی ئەستێرە ناسی و بەخت گرتنەوە وایە ینی کەسێکە کە بەخت بۆ کەسێ دەگرێتەوە لە کاتی دەبێ قسە بکە بەڵام ئەگەر بەخت گرتنەوەکە یا توزانم بە زارێک بێ یا بە شتێک بێ لەوانە ئەویش قسەکردنی پیانە ئەی بەڵام چیمان هەیە ئێمە پێویستمان فەرەزەن بە قسەکردنە. ئێمە زانستەکان کە فێری خەڵکی دەکەین ئیلانا لە ڕێگەی چیەوەیە؟ لە ڕێگەی وتنەوەیە یانی بەبێ وتن ناکرێ. من مامۆستام فەرزەن لە زانکۆیەک دەمەوێ زانستی زمان بڵێمەوە بەبێ وتن ئەمیشە ناکرێ و لە وتنیشا ئیشەکە چی دەبێ؟ تەواو دەبێت. و نمونەی تر زۆرن کە بە وتن دەکرێن. فەرزەن گۆرانی وتن. ئێ گۆرانی وتن بەبێ وتن نا ناکرێ ئیشەکە ناکرێ یانی هونەری گۆرانی وتن شعر شعر بەبێ وتن وجودی نییە ینی شعر وجودی خۆی لە ناو وتنا دەبینێتەوە بەڵام پەیکەرسازی پێویستی بە وتن نییە پێویستی بە مادەیەکە کە ئەم شێوەیە تیاشە وەرگرتووە ئەی وێنە کێشان نیگار کێشان پێویستی بە چیە پێویستی بە ڕەنگە ئەو وەسیلەیەی کە لە لای وێنەکێشێک ڕەنگە لە لای پەیکەرسازێک بەردێکە کە پەیکەرەکەی لێ ساز دەکا، لە لای شاعێرەک چییە؟ وشەکانە و ئەو بە وتەکان کاری دەڕوا و شتانێکی ترمان هەیە کە بە وتە کاری دەڕوا دەبوایە لێرە سوکرات بیوتایە ئەمانەشن کە تەنها بە وتەکان کاریان دەڕوا نموونەکانی ورد نین، لەوانەیە بۆ ئەو زەمانە ورد بووبێ، لەوانەیە مەوزوعی ماتماتیک و حساب بە زمان بووبێ، یەک زائد یەک دەکاتە دوو یا فڵان ئاوایە، ئەمە ژمارەی جووتە، ژمارەی تاکە، لە باسکردنە، یانی لە تەعلیمی ماتماتیکا، فعلەن لە تەعلیمی ماتماتیکا تۆ هەر دەبێ چی بکەی؟ دەبێ زمان بەکار بێنی بۆ باسکردن و وەسفکردنی مەوزوعی ژمارەکان و دیاریکردنیان. بەس وەکو وتم زۆر شتی تریش هەیە ئیشی تر هەیە هونەری تر هەیە تۆ لە ڕێگەی زمانەوە دەتوانی ئەنجامیان بدەیت بە بێ زمان ئەنجام نادرێن بە بێ وتن بە بێ بەرەمێنانی وتن ینی بە بەرەمێنانی لە بەرەمێنانی وتنیشە ئیشەکەیان کۆتایی پێدێت یانی لێرە گەر نمونەکانیش تەواو نەبن یا بۆ سەردەمێک بەو سەردەمەی ئەوان تەواو بووبن ئێمە نمونەی ترمان هەیە و قسەکەی سوکرات ساغ دەکاتەوە گۆرگاسیش دەڵێ قسەکەت ڕاستە دیارە فعلەن ئەو هونەرانە بە شێوەی گوتن ئیشی ئیشی خۆیان کردووە سوکرات دەڵێ بەڵام باوەڕ ناکەم تۆ هەر کام لەوانە بە وتاربێژ بزانیت یانی ماتماتیکیزان ماتماتیکیزانێک لەگەڵ ئەوەی کە فاڵ دەگرێتەوە لەگەڵ ئەوەی کە باسی کرد ئەندازیارێک ئەڵێ ئەمانە تۆ من باوەڕم نییە کە تۆ بە وتار بێژیان بزانی چونکە ئەمانیش ئەگەر بەپێی پێناسەکەی تۆ بێ ئەگەر تەنها وتاربێژی لە ڕێگەی وتنەوە کاری خۆی بکە لە ڕێگەی بەرەمێنانی وتەکانەوە و لە بەرەمێنانی وتەکانا کارەکەی تەواو ببێ ئەی ئەمانیش لە ڕێگ بەرەمێنانی وتەکانا وتنەکانا کارە وتەکانا کارەکانیان تەواو دەبێ بەڵام تۆن بەمانە ناڵێی ڕەوان وتاربێژ ئەمانە بە وتاربێژ نازانی ئەی لە کاتێکا ئەگەر ئەم بنەمایەی دادناوە بۆ پێناسەکردنی شتەکە مادام بنەماکە ئەوانیش دەگرێتەوە کەواتە دەبێ ئەوانیش چی بن وتاربێژ بن ئەمە تەوان لۆجیکە ئەگەر ئەمان لەسەر ئەم ئەمە لەسەر ئەم بنەمایە وتاربێژ بێ ئەوەش بە هەمان بنەمای هەیە کەواتە ئەویش وتاربێژە. ئەمە پێوانەیە، پێوانەکارییە، پێوانەکاری لۆژیکییە. ئەڵێ تۆ باوەڕ ناکەم ئەوان بە وتاربێژ بزانین. دەی مادام کە بە وتاربێژ نازانرێن و لە وتنیشەوە ئەوان بە وتە وەکو وتاربێژی کارەکەی خۆیان تەواو دەکەن، کەواتە دەبێت تۆ بگەڕێی بە شوێن شتێکی ترا کە لە وتاربێژیا هەبێ لە لەوانی ترا نەبێت. یانی لێرە چی دەکا؟ هەوڵ دەدا گۆرگیاس بخاتە ناو بیرکردنەوە لەبارەی چیەوە؟ لەبارەی ئیشەکەی خۆیەوە کە پێی وایە لە ئیشەکەی خۆی زۆر شارەزایە. لە کاتێکا کاتێ سوکرات پرسیاری لێ دەکا لەبارەی ئەوەی کە وا دەزانێ دەزانێ، گۆرگیاس لێرە نازانێ. ئێ ئەگەر بیزانیایە حەتمەن تووشی ئەم کێشەیە نەدەبوو. یانی نازانێ پێناسەی ئەو ئەو هونەرەی خۆی بکا کە ئیدعای دەکا. یانی ئەمە هەر تەبەن کێشەیە لە هینەکانیشا و زانستە پیشەیانەی کە هەیە. لە لە کەسێک کە خەریکی فیزیایە وەر خەریکی یا ڕیازیاتە معادلە و ئەوانەیە لەبارەی ئەوە لێی بپرسی لەبارەی هینەکەوە زانستەکەوە لێی بپرسی خۆی ئەمە چییە تووشی کێشە دەبێت لێرە بۆچی چونکە ئەوە تەنها جۆرێک لە ڕاهێنان لەوێ فێر دەبێت لەسەر ئەوەی کە هەیە وەکو وتمان چۆن کەسێک بە زمانە قسە دەکە کە بەو زمانە قسەی کرد زمانەکە دەزانێت لێی دەزانێت بە زانینی بەرامبەر ئەوە نییە کە دەیکات. ئێمە شتێک هەیە دەتوانین بیکەین، بە دروستی بیکەین، بەڵام زانینمان لەبارەی ئەوەوە نییە کە دەیکەین، لێی دەزانین بیکەین. ئەڵێ دوایەوە دەڵێ چی؟ ئێستا وابزانم بەرەبەرە ئەو شتە ئەوەی کە هەیە لێرە ڕۆشن دەبێتەوە. بەڵام باوەڕ ناکەم تۆ هەر کام لەوانە بە وتاربێژ بزانیت. هەرچەندە ئەوەی تۆ وتت گەر وەک خۆی وەری بگرین، وەری بگرین و وا بیرکەینەوە کە تۆ پێناسەی وتاربێژیت بەوە کردووە کە کارەکەی تەنها بە وتن دەکا، ئەو کاتە دەتوانین ڕەخنەت لێ بگرین و ڕەخنەت لێ بگرین و بڵێین خۆ ماتماتیکیش ئەوەی کە بیرکاریزانە، ماتماتیکزانە، کارەکەی نا هەر ماتماتیک، هونەری ماتماتیک، کارەکەی لە ڕێگەی وتنەوە دەکات و بەپێی پێناسەکەی تۆ بێت دەبێت ئەویش وتاربێژی بێت. بەڵام باوەڕ ناکەم ماتماتیک و ئەندازە بە وتاربێژی بزانیت. ئەوەم ڕۆشنکردەوە بۆچی دەبێ ئەمە ئەوە بێت، چونکە ئەو بنەمایەی کە وتاربێژی پێ دیاری کراوە، حەدی وتاربێژی پێ دیاری کراوە، یانی وتراوە ئەمە حدودی وتاربێژیە، پێناسە یانی حەد دیاریکردنی سنووری ئەو شتە. ئەوە شتەکانی تریش دەکەونە ناو هەندێک هونەری تر هەیە دەکەونە ناو هەمان سنوورەوە، یانی سنوورێکی مشتەرەکە. کەواتە ئێمە بنەمایەکی جیاکەرەوەمان نییە کە بێت ئەم دوو هونەرە لە یەکتر جیا، ئەم هونەرە و هونەرەکانی تر لە یەک جیاکاتەوە و بتوانێت پێناسەیەکی وردی وتاربێژیمان بۆ بکات. تەبعەن بۆ ئەوەی ئەم ئەگەر دوو شت لە یەکتر جیا بوون دەبێ ئیلانا ئەو بنەمایە بدۆزیتەوە کە وا دەکا ئەم شتە جیا بێ لە هەموو شتەکانی تر، جا دەتوانی پێناسەیەکی وردی ئەو شتە بکەیت. ئەوە بنەمای بوونی ئەو شتەیە، چونکە ئەو شتە بەم شتە ئەگەر بچووکیش بێ بەو شتە بچووکە ئەو شتەیە، چونکە ئەو شتەت لێ دەرێنا لەوە دەکەوێ ئەو شتە بێت لەگەڵ ئەو شتانە تێکەڵ دەبێتەوە کە مشتەرەکە. لەبەر ئەوە سوکرات دەیەوێ ڕێگە خۆشکا بۆ گۆرگیاس تاوەکو بگات بەوەی بەو شتەی کە وا دەکا وتاربێژی وتاربێژی بێت و ماتماتیک نەبێت، وتاربێژی وتاربێژی بێت و بۆ نموونە ئەندازیاری نەبێت یا فڵانە شتی تر نەبێت کە ئەوانیش لە ڕێگەی وتنەوە وەکو ئەوەی سوکرات دەڵێت کارەکەی خۆیان تەواو دەکەن. یانی بنەمای پێناسەکردنەکەی گۆرگیاس هەڵەیە. بنەمایەکی پتەو نییە بۆ دیاریکردنی ئەو هونەرەی کە هەیەتی. یانی ئەمە تەبعەن هەمووی دەکەوێتە زمنی چیەوە؟ هونەرەکەی تۆ چییە؟ دەکەوێتە زمنی چییەوە نەک چۆنەوە. ئێستا دوایەوە دەچینە سەر پەرەگرافێکی تر بزانین چی چی دەبێت. گۆرگیاس، سوکرات تەواو لە مەبەستەکە تێنەگەیشتووە. تەواو لە مەبەستەکە تێنەگەیشتوم یانی لەوە تێنەگەیشتوم کە تۆ دەڵێی ئەگەر وابێ کە تۆ دێڵی پێناسەکە وا بکەیت تۆ دەبیتە جێگەی ڕەخنە زانین سوکرات جارێکی تر ئەو دەدا شتەکەی ینی شتەکە ڕۆشن بکاتەوە و بەرەو ئەوە بیرکردنەوەی ئاراستەکە کە بتوانێت پێناسەی ئەو هونەرە بکا کە هی خۆیەتی و خۆی بە شارەزا دەزانێت تیایا. تەبعەن ئەمەیە لە گفتوگۆی بەرگریە، بەرگرینامەکە، کە دەڵێ دەچووم بۆ لای هەر کامیان وایان دەزانی لە ئەو شتەی کە هەیە دەیزانن و بەڵام کە پرسیارم لێ دەکرد دەردەکەوت ئەو شتەی کە ئەوان باش شتەکە دەکەن بەڵام نازانن ئەوەی کە دەیکەن چییە. ئەمە تەبعەن یەکێکە لەوەی کە لەو کەسانەی کە چووە بۆ لای و کەسێکی بە کەسێکی شارەزا و زانا و دانا ناسراوە، بەڵام دواتر کە پرسیارەکانی لێ دەکا دەگاتە ئەوەی کە ئەم وەزعی باشترە لەو، بۆچی؟ چونکە ئەم وا نازانێ دەزانێ، بەڵام ئەو ئەم نازانێ و وا نازانێ کە دەزانێ، بەس ئەو نا نازانێ و بەڵام وا دەزانێ کە دەزانێ. جا ئەمەی کە وا دەزانێ دەزانێ بەهۆی دیالکتیکەوە دەکەوێتە ناو چیەوە؟ دەکەوێتە ناو بواری تاقی بوونەوەوە، ئەمە تاقی دەکرێتەوە نەک سوکرات تاقی دەکاتەوە. سوکرات ئەگەر ملاحەزەتان کردبێ نایەوێ زانینی ئەو تاقی کاتەوە، دەیەوێ بوار بسازێنێ بۆ ئەوەی ئەوەی کە دەیزانێ بێتە دەرەوە و ئاشکرا ببێت. یانی سوکرات دەڵێ دەی کەوا بێ وەڵامی پرسیارەکەم بۆ تەواو بکە، گەر وتاربێژ یەکێک بێ لەو هونەرانەی وتاربێژی یەکێک بێ لەو هونەرانەی کە کارەکەی بە وتن دەکات. ئەوە هەندێ هونەری ترش تریش هەن کە بە هەمان شێوە کاری خۆیان بە وتن دەکەن. ئێستا ئەوەم بۆ ڕوون بکەرەوە بابەتی هونەری ڕەوانبێژی کە کارەکەی خۆی بە وتن دەکات چییە؟ وا دابنێ کەسێک ئێستا لێرە بەرەبەرە دەچێتە ناو بابەتێکی ترەوە. کارێک هەیە بە وتن دەکرێ بڵێن ڕەوانبێژی ببورن ڕەوانبێژی وتاربێژی نەک ڕەوانبێژی هەر جارێ تێکەڵم کرد وتم ڕەوانبێژی ئەمە وەسم وتاربێژیە ینی بە زمان ماوە دێت وتاربێژی ئەوەی کە دەیکات بەرەمێنانی وتەیە بەڵام ئەو وتانە دەبێت چی بن لەبارەی بابەتێکەوە بن ها ئێستا چی دەرکەوت؟ ئێستا بابەتێک دەرکەوت، شتێکی تر دەرکەوت کە دەبێ ئەمەش ڕوون بکرێتەوە. ئەوە گریمان بەڵێ وتاربێژی وتە بەرهەم دێنێ، بەڵام ئەم وتانەی بەرهەمی دێنێ لەبارەی دەبێ شتێکەوە بن. ئەو شتە چییە؟ تەبعەن ئەم پرسیارە بۆ سوکرات دەیکات؟ بۆ ئەوەی لەگەڵ گۆرگیاسا بگەنە ئەو بنەمایەی کە وتاربێژی لەسەر دامەزراوە. بۆچی؟ چونکە بەوەنەی کە ئێمە وتمان وتە بەرهەم دێنێ، شتی تریش هەیە وتە بەرهەم دێنێ، لێرە جیاوازییەکە دروست ناکرێ. یانی ناتوانین ناسنامەی وتاربێژی ئاشکرا کەین. وتاربێژی چییە؟ وەک ئەوەی کە وتاربێژیە چییە؟ یانی وتاربێژی بە چی وتاربێژیە و شتێکی تر نییە؟ بە چی ئەوانی تر نییە کە ئەوانیش وتە بەرهەم دێنن؟ لێرە شتێکی تر دەبێ هەبێ ئەویش ئەوەیە ئەم وتانەی کە بەرهەم دێن لەبارەی چ بابەتێکەوەن. لێرە بابەتەکە بزانین دەتوانێ پێناسەی وتاربێژیمان بۆ بکا؟ یانی ئەگەر بابەتی وتەکانمان هێنایە پێشەوە دەتوانێ یانی ئەمە بەرەو ئەوەمان دەبا بتوانین وتاربێژی لە ئینەکەی تر جیاکەینەوە ئەو زانستانەی کە ئەوانیش بە وتن کارەکەی خۆیان دەکەن. ئینجا بە ئەمە ئێستا ڕۆشنە و بۆتان دەخوێنمەوە. ئەڵێ وا دابنێ کەسێک لەبارەی یەکێک لەو هونەرانەی کە بە وتن کارەکەیان دەکەن پرسیاری هەبێت و لێم بپرسێ سوکرات هونەری ژمارەکاری چییە؟ ئەوا منیش دەبێ وەک تۆ وەڵامی بدەمەوە و بڵێم هونەرێکە کە کارەکەی خۆی لە ڕێگەی وتنەوە دەکات. بەڵام ئەو بەمە ناوەستێت، یانی ئەو کەسێک کە پرسیارەکەی کردووە لەبارەی ئەوەی کە ژمارەکاری چییە، ئەو بەوە ناوەستێت و دەپرسێ وتن لەبارەی چ شتێکەوە؟ یانی ئەو وتنە هەیە لەبارەی چیەوەیە ئەو ئەو وتنەی کە هەیە؟ ئەوە دەبێت وەڵامی بدەمەوە بڵێم وتنە لەبارەی ژمارە تاکەکان و ژمارە جووتەکانەوە، کەواتە بابەتی ژمارەکاری کە بەرهەمێنانی وتنە، بابەتی وتنەکە، ئەوەی کە وتنەکەی لەبارەوە دەوترێت چییە؟ دیاریکردنی ژمارە تاکەکان و ژمارە جووتەکان و خاسیەتەکانی ئەم ژمارانەوە و پەیوەندی ئەم ژمارانەیە. یانی قسەکردنەکە لەبارەی چیەوە؟ لەبارەی خاسیەتی ژمارەکانەوە. تەبعەن ئەم ژمارانە دەڵێ لەبارەی ژمارە تاکەکان و ژمارە جووتەکانەوە بە هەر ڕێژەیەک بێت چونکە ژمارەی تاک و جووت ڕێژەکانیان جیاوازە شەش ژمارەیەکی جووتە بەڵام زۆرترە لە دوو ڕێژەکەی جیاوازە ئەڵێ ڕێژەکان دیاری دەکات جیاوازی ڕێژەکان بەڵام تاک و جووتەکەش بەردەوام ئەن دەکات ئەو بنەمایی کە هەیە بۆ دیاریکردنی ژمارەکان تاک و جووتی ئەمە یەکێکە لە بنەماکانی دیاریکردنی ئەو ژمارانەی کە هەیە دواتر تەبان ڕێژەکەشیان ڕێژەی هەر تاکێک بوو هەر جووتێک و هەیە ژمارەیەکی بەرزە ڕێژەکەی زیاترە بەڵام تاکە ئەوە ئەوەندەیە بەڵام تاکە ئەمەیان ئەوەندەیە ئەمەیان زیاترە لەو بەڵام ئەمەش تاکە و ئەویش تاکە گەر هات و دوای ئەوە یەکێکی تر پرسیاری کرد وتی ئەی هونەری ژمێریاری چییە؟ ئەوە منیش دەبێت بڵێم ئەویش یەکێکە لە هونەرەکان کە لە ڕێگەی وتنەوە کاری خۆی دەکات یانی ژمێریاری و ژمارەکاری هەردووکیان چییە هەمان کار دەکەن بەڵام لێرە دەبێت جیاوازیەک هەیە دیاری کەم تاوەکو ئەو دوانەی پێ جیا بکەمەوە دوای ئەوەش کە گەر پرسی وتنەکەمان لەبارەی چیەوەیە ئەوە دەبێت بڵێم هونەری ژمێریاریش بە هەمان شێوەی هونەری ژمارەکاری وتنەکەی لە بارەی ژمارە جووتەکان و ژمارە تاکەکانەوەیە، یانی تەنانەت بابەتەکەشیان ئەوان یەکە، بەڵام جیاوازییەکەی ئەوەیە کە ژمێریاری وەک ژمارەکاری وتنەکەی تەنها لە بارەی خودی ژمارەکانەوە نییە، بەڵکو لە بارەی ئەو شتانەشەوەیە. کە بە ژمارەکان هەژمار دەکرێن. تەبعەن ئەمە لە سێ تەرجەمە هەر سێ تەرجەمەکە زۆر ئاڵۆز بوو یانی ئیتر من لە ڕاستیا لە ڕێگەی ئینەکەوە لە ڕێگەی مانای لە ڕێگەی هەردوو هونەرەکەوە ئەوم دیاری کرد کە مەبەستەکە ئەمەیە. یانی لەبەرئەوە لە تەرجەمەکە لەوانەیە تەرجەمەکانە بیخوێنەوە بەم شێوەیە ئەم مەقتەعە تەرجەمە نەکرابێ یانی لە ڕێگەی فکرەکەوە و فکرەی کە ڕۆشنی دەکاتەوە من هەوڵم داوە تەرجەمەکە بەو شێوەیە بکەم بەوەی جیاوازیەکە ڕۆشن بێ یانی لێرە جیاوازیەکە چییە ئەمیان ئەو شتانەی کە ئەمیش مامەڵە لەگەڵ ژمارەکانە دەکا وتنەکەی لەبارەی تاک و جووتەوەیە بەڵام چییە ئەم مامەڵە لەگەڵ خودی ژمارەکانە ناکا مامەڵە لەگەڵ ئەو شتانە دەکا کە بەم ژمارانە ئێمە هەژماریان دەکەین. ئەگەر لەبارەی ئەستێرەناسیشەوە پرسیان بەچی کاری خۆی دەکات چونکە وتی ئەستێرەناسیش ئەویش چییە ئەویش بە وتن کاری خۆی دەکا بەچی کاری خۆی دەکا منیش وتم ئەویشە لە ڕێگەی وتنەوە کاری خۆی دەکا ئەو دیسان دەپرسێت وتنەکانی لەبارەی چیەوەیە یانی ئەو کەسێک کە پرسیارەکە دەکا بابەتەکە لەبارەی بابەتەکەوە دەپرسێت ئەو کاتە منیش دەڵێم لەبارەی گەڕانی ئەستێرەکان و گەڕانی ئەستێرەکان و خۆر و مانگ و خێراییەکەیان بە گوێرەی یەکتری وتەکانی بەرەم دێنێ یانی وتەکانی لەبارەی ئەو شتانەوە یانی بابەتی وتەکان لێرە دیاری دەکرێت. گۆرگیاس، ئەو وەڵامانە تەواو ڕاستن یانی ئەوەی کە تۆ وەڵام دەدەیتەوە ڕاستە ئێستا بەرە بەرە گۆرگیاس دەچێتە ناو ئەوەوە هەوڵ بدا چی بکا شوێنێکی ترەیە ڕۆشنی بکاتەوە بۆ سوکرات تەبەن سوکرات خۆی ڕۆشنی ناکاتەوە بەڵام گۆرگیاس دەخاتە سەر ئەو ڕێگایە کە بتوانێ بیر بکاتەوە بەرەبەرە ڕۆشنی بکاتەوە بەڵام ئەمەی کە سوکرات بەهۆی پرسیارەوە بیرکردنەوەی ئەو دەخاتە یانی ئەو دەخاتە بیرکردنەوە لەو شتانە و پرسیارەکانی وا دەکەن ئەو بیر بکاتەوە لەوەی لە ئیشەکەی خۆی، پێشتر کەس ئەم پرسیارانەی بەم شێوەیە لێ نەکردووە، چونکە ئەو پرسیارانەی کە خەڵک کردوویەتی دایمە پرسیار بوون و وەڵامەکانیان حازر بووە و تەعلیمی بوون، من ڕێنوێنی کردن بوون، من چی بکەم بۆ ئەوەی ئاوا ئاوا بێت، وتوویەتی بڕۆ ئەوە و ئەوە بکە، ئاوا قسە بکە ئاوا، ئەم ئاوایە یانی چۆن؟ پرسیارەکان پرسیارن بە چۆن، وەڵامەکانیش دایمە وەڵامی چۆنن. ئەم وەڵامی چۆنە دایمە شتێکی ئامادەکراوە. بەڵام پرسیارەکەی سوکرات پرسیارە بە چییە؟ لەبەرئەوە چییە یەکسەر داوای شتێکی ترمان لێ دەکا. ئێمە پرسیاری چییە لە بیرکردنەوەی ئێمە دەخوازێ. لە ئێمە دەخوازێ بیرکەینەوە و بەرەو شتانێ بڕۆین کە نادیارن. ئا لێرەش پرسیاری چیەی سوکرات وا دەکا لە گۆرگیاس کە بەرەو چی بڕوا؟ بەرەو ئەوە بڕوا بیر بکاتەوە لە شتانێک کە پێشتر بیری لێ نەکردوێتەوە، پێویستی بەوە نەبووە بیریان لێ بکاتەوە، چونکە کەس پرسیاری ئەوەی لێ نەکردووە، بە چیە پرسیاری لێ نەکردووە. سوکرات دەڵێ ئینجا نۆرەی تۆیە. یانی من ئەوە ڕێگای شتەکەم پیشان دای بۆ دیاری کردنی ئەوەی کە وتەکان لە بارەی چ بابەتێکەوەیە. ئێستا بابەت لە ناو چیایە؟ بابەتی وتەکان لە ناو گفتوگۆایە. ئەم هونەرە وتە بەرهەم دێنێ، بەڵام وتەکان لە بارەی چیەوەن؟ سوکرات ئەمەی هێنایە ناو چیەوە؟ ناو دیالکتیکەوە. یانی ئەمە شوێنێکی ناڕوون بوو. ئێستا ئێمە ئەگەر لە سەرەتا کە لەگەڵ ئینەکە هاتین، لەگەڵ گفتوگۆکە، سەرەتا وتی بەرهەمهێنانی وتەیە. باشە ئێمە نەمان دەتوانی ئەوە دیاری کەین باشە دوای ئەم چی؟ دوای ئێمە یانی تەوەقوعی ئەوە ناکەین کە سوکرات بێ شتێکی تر بدۆزێتەوە لە تاریکیەوە بیێنێتە ناو ڕووناکی. کەچی سوکرادا چی کرد؟ یەکسەر شتێکی تری هێنا وتی ئەم وتانە لەبارەی چیەوەن؟ ئەگەر هەر بەرهەمێنانی وتە بێ ئەوە شتەکان لێڵن چونکە ئەوە تێکەڵە لەگەڵ شتەکانی ترا. وەکو ئەوەی کە لە ئەوەی ئەڕستۆ لە سوژناسیەکە دەڵێ منداڵێک هەر پیاوێک بینێ وا دەزانێ باوکێتی و هەر ژنێک ببینێ وا دەزانێ دایکێتی جا لێرەش هەر شتێک ببینی جارێ ئەگەر ئاوا سەیریکەی بە گشتی وا دەزانی ئەمە هەمان شتە بۆچی چونکە هەمان شتت نیشان دەدا بۆیە پێویستت بە چیە قوڵبوونەوەیەکی زیاترە دەبێ شتی تر بێنیت لەناو تاریکیەکە بێنیتە بەر ڕۆشناییەکە تاوەکو بتوانی ئەو بنەمایە بدۆزیتەوە کە ئەو هونەرەی کاری ئەو هونەرەی لەسەر ڕاوەستاوە. ئینجا دەڵێ نۆرەی تۆیە کە وەڵامی پرسیارەکە بدەیتەوە. ئەوە خۆی کەسێکی هێنا پرسیاری کرد بەڵام لەبارەی دوو شتی ترەوە. کە ئەو دوانە هەردووکیان وتە بەرهەم دێنن، وتەکانیشیان لەبارەی بابەتێکەوەی کە بابەتەکە دیارە، بەڵام جیاوازیەکە دەکەوێتە شوێنێک و ئەو جیاوازیەکەشی دیاری کرد. ئەڵێ ئێستا نۆرەی تۆیە، تۆش وەرە، چونکە ئەمەی کە تۆ دەیڵێی لەگەڵ هونەرێکی ترا هەمان شت دەکەن، هەتا ئەو شوێنەی تۆ باست کردووە وەکو یەک وان. بەڵام لە عەینی کاتیشا ناتوانی بڵێی ڕەوان ئەوانیش ڕەوانبێژین، هین وتاربێژین. دەی کەواتە وەرە ئێستا تۆ جوابم بدەرەوە بەپێی ئەمە بابەتی وتنەکان چییە؟ ها لێرەش هەر پرسیاری چێ ئەڵێ تۆ وتت وتاربێژی لەو هونەرانەیە کە لە ڕێگەی وتنەوە کاری خۆی دەکا بەڵێ وام وت سوکرات دەی ئێستا وەڵامی ئەوە بدەرەوە کە وتنەکەی لەبارەی چیەوەیە یان ئەو شتە لە ناو هەموو شتەکانی تردا چییە کە دەبێت بە بابەت بۆ وتنی ئەو هونەرە؟ یانی یەکسەر ئەمجارە بیرکردنەوە ئاراستەی کوێ دەکا؟ ئاراستەی ئەو شوێنە، ئاراستەی بابەتەکە دەکا. سوکرات، ئەو شتە باشترین و ئەڵێ گۆرگیاس دەڵێ سوکرات ئەو شتە باشترین و بەرزترینی شتە مرۆییەکانە. ئەو لەسەر هەر چییە نایە شتەکەت بۆ دیاری کا. دەڵێ ئەو شتە بەرزترین و باشترینی شتە مرۆیەکانە. ئەمە وەسفی شتەکەیە، شتەکەی پیشان نەداوین چییە. باشە ئەو شتەی کە بەرزترین و باشترینی شتە مرۆیەکانە چییە؟ ها چیەکە لێرە جارێکی تر دروست دەبێتەوە. یانی ئەم نەیوتوە چۆنە، ئەرێ ئەو شتە بەرزە، نزمە، باشە، خراپە. کەچی گۆرگیاس ڕاهاتووە لەسەر ئەم وەسفانە لە ڕێگەی ئەمەوە وتنەکانی خۆی دەڵێ، دەڵێ چی؟ نا خۆی نازێتەوە هەر ئەو لە ڕێگەی چۆنەوە قسە دەکا. یانی قسەکردنەکەی ئەو سیستەمەی کە قسەی پێ دەکا تەنها جوابی چۆن دەداتەوە. ئەویش پرسیارەکەی چییە کەچی ئەم بە هەر چۆن جواب دەداتەوە. لێرە کە ئەو دێت باسی ئەوە دەکات تۆ دەتوانی پرسیاری چیەکە جارێکی تر لە ناو ئەوشا زینوو بکەیتەوە ئەوەی کە ئاوا و ئاوا و ئاوایە ئا وتمان ئاوایە پرس جوابی چۆنە ئەوەی کە ئاوا و ئاوا و ئاوایە چییە؟